بەرامی دڵ. تۆزێک بیر لەم وتەیە بکەنەوە، باشترینتان ئەوانەن کە بەسوودترینتان بێت بۆ خەڵکی. دە تۆزێک تێڕا بمێنن ئەمە وتەی من نییە. بیر بکەنەوە بڵێن بۆ من انفعهم للناس بم. باشترین دروستکراوی خودا نەفعی جەمعییە. بەسوودترین کەس بۆ بەندەکانی خودا باشترینیانە بۆ خەڵکی. با ئێمە هاوشێوەی باران بین، بەرامدار بین. جیاوازی دڵۆپەکان نەبێتە مایەی شکانی لقەکان، وەرینی گەڵاکان، ئازاری دڵەکان. دەبێ بە جۆرێک ببارین کە بەراممان جیاوازی نەکا بۆ سەر حاکم و مەحکوم. جیاوازی نەکا لەسەر گوڵی سیس و گوڵی جوان، نێرگزی بە بۆن یان حاجیلەی قەشەنگی بێ بۆن. نابێ باران و بەراممان جیاوازی بکا لە نێوان فاسق و موسڵمان، زاهید و عابید، قەشە و مەلا، وەزیر و گزیر. گشتیان لێت ئەبینن سوود و قازانج، بۆ باخچەی دڵان خۆشیت سازان. لە ئێمە داوا کراوە کە مایەی خۆشی بین بۆ هەمووان. گۆچانی دەستی پیران و ڕێگە خۆشکەری ڕێگای لاوان و داپۆشەری دایک و کچان. چەتری سەری لێقەوماوان و بێکەسان و مایەی بەرەکەتی هەمووان. جا شتێک بزانن. دڵی مرۆڤ جێگەی هەزار کەسە، بەڵام لەم هەموو کەسە کەسێکی بە بەرامی بەسە. دڵۆپێک لە کەسی بەرامدار وەک قومێک ئاوی سازگارە بۆ کەسێکی ڕێبواری ڕێ لێونبوو لە بیابانێکی بێ بنە. ڕووبارێک گەر هی کەسێکی بێ بەرام بێ، قومێکی لێ نانۆشی گەر لە تینوێتیا لە ناو ڕووبارێکی بێ بنی شەپۆلاوی شیریندا بخنکێی.